لە کاتێکدا پێدەنێنە مانگی دوانزەوە تاوەکو ئێستا هاوڵاتیانی سنووری داری گرمیان نەوتی سپیەم ساڵیان وەرنەگرتووە. ئەوەش لە کاتێکدایە کە پسولەی ژمارە 25 ساڵی ڕابردوویان لە ماڵەکانیاندا هەڵگرتووە و نازانن بۆ ئەم ساڵ نەوتی پێوەردەگرن یاخودنا. لەو ڕۆ هاوڵاتیان بگرین و داواکارن هەرچی زووە حکوومەت نەوتیان بۆ دابین بکاو. هاوکار پسولەی ژمارە 25 ساڵی ڕابردوشتیان بۆ بڕێ بخرێت. ئەو پسولەی کە پاروەرتان کرد چیتان پێ کرد؟ وەڵارانە ماڵە کەوتێ. نەوت کوردستان هەیە چی بێژن وەڵا هەژدە ساڵێکمان نییە حکوومەتی چی کامە حکوومەتە وەڵا ئێژنی مرۆڤی ئەی نەوتێ ئەڵێن تێت ئەڵێن بەس هاتوێ ئێستا هەیە لاین لە شێر سەد و سی هەزارە لە هاوارەکان ژێ فرۆشن وە سەد و پەنجا هەزار وەڵا ئەرێ نەوت بێ پێ وەرەگری نەوتی نێر وامێنێ بەڕێوەبەری نەوت و کانزاکانی گەرمیانیش لای خۆیەوە ئاماژە بەوە دەکات کە هیچ وادەیەک دیاری نەکراوە بۆ گەیشتنی نەوت بە هاوڵاتیان هاوکات ئەویش هاوشێوەی هاوڵاتیان نازانێت کار بە پسولەی ژمارە 25 دەکرێت یاخودنا تاوەکو نەوت نێت ئێمە کار دروستانی کاتێک نەوت ئەگەر حکوومەتی بەغدا ڕازی بێ بۆ پسولەی کە ئێمە دروستمان کردو بۆ پسولەی نەوت دابەش دەکەین لە حاڵەتێک ئەگەر حکوومەتی بەغدا ڕازی نەبوو ناچار دەبین کارتی زیرەک دروست بکەین تاوەکو ئێستاکە لە ئەگەرەوەی کە کاری پێ بکەین ئەگەر چی تا ئێستا دیار نییە کە کار بە پسولەی ژمارە 25 دەکرێت یاخودنا هاوڵاتیانیش بەرمیلەکانی نەبەر دەرگاکانیان داناوە کەسیش نازانێت چی کاتێک نەوت دەگاتە ئەم دەڤەرە لە کاتێکدا باران باری و سەرما زیاتر تەنگی بە هاوڵاتیان هەڵچنیوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان